سامان بانی باش هەواڵە و زانیاریەکانی ئەمڕۆی ڕانیە چیە بۆ بینەرانی کێنێنی بگوازیتەوە؟ بەڵە بەیانی ئێوە و بینەرانی کێنێن باش دەمەوێت سەرەتا زانیاری بدەم لەسەر ڕەوشی کێشوهەوا لە سنووری قەزای ڕانیە لە ماوەی 24 کاتژمێری ڕابردوودا شەپۆلێکی بارانباری ناوچەکەی گرتووەتەوە. ڕێژەی بارانباری لە ماوەی ئەو 24 کاتژمێردا 5 جوولەدایە 8 ملیم باران باریوە بە وتەی بەڕێوەبەری کشتوکاڵی ڕاپەڕین. ئەمە ڕێژەیەکی باشە و مەترسیەکانی وشکە ساڵی بە تەواوەتی لە سنوورەکە دوورخستووەتەوە. کۆی بارانبارینی ئەم ساڵیش لە سنوورەکە 446 ملیم باران بووە بە بەراورد بە پار ئەمڕۆ 728 ملیم باران باریوە، کە ئەم ڕێژەیە نزیکی 282 ملیم کەمترە بەڵام بەڕێوەبەری کشتوکاڵی ڕاپەڕین ڕایگەیاند کە بە تەواوەتی مەترسیەکانی وشکە ساڵی لە سنوورەکە کەم بۆتەوە. دیارە بەرەو جەژنی نەورۆز دەڕۆین لە ڕۆژانی داهاتوودا ئاهەنگی نەورۆز لە شار و شارۆچکانی هەرێمی کوردستان ساز دەکرێت، بەڵام لە سنووری قەزای ڕانیە هیچ ئاهەنگێکی نەورۆز یاخود هیچ ئاهەنگێک بۆ نەی جەژنی نەورۆزەوە ساز ناکرێت لە یەکە ئیداریەکانەوە. بەڵام ئەوەی کە هەیە لە بناری قەندیل لە هەفتەی ڕابردوودا شارەوانی بناری قەندیل ڕایگەیاند کە لە ڕۆژی نەورۆزدا ئاهەنگێکی بەرفراوان ساز دەکەن بۆ لە کۆنگرێکی ڕۆژنامەوانی زنان ڕایگەیاند و بانگێشتی سەرجەم هاوڵاتیان و چین و توێژەکانی کرکە لە 21 سێدا لە گوندی ئێنزێ ئاهەنگێکی جەماوەری بە بۆنەی جەژنی نەورۆزەوە ساز دەکەن و بانگێشتی هاوڵاتیانی کردووە. دیارە هەرچەندە بڵێن لە ماوەی ڕابردوودا فڕۆکە جەنگەکانی تورکیا بردوومانی بناری قەندیلیان کردووە، بەڵام لە ساڵانی ڕابردوودا لە ڕۆژی نەورۆزدا هیچ مەترسیەک لەسەر چۆن بڵێ ژیانی هاوڵاتیان نەبوو لە کاتی چوونیان بۆ بناری قەندیل. بۆیە ئەو ئاهەنگی کە ساز دەکرێت لە سنوورەکەدا تەنها ئەوەیە کە لە بناری قەندیل لە ڕۆژی نەورۆزدا لە 21 سەدا ئاهەنگی جەماوەری ساز دەکرێت و لەلایەن شارەوانی بناری قەندیلیشەوە بانگێشەی بۆ کراوە و داوا لە هاوڵاتیان کراوە ڕووبکەنە بناری قەندیل بۆ گێڕانی ئاهەنگی نەورۆز. ئەمە هەواڵ و زانیاریەکانی سنووری قەزای ڕانی و بەشێوەیەکی گشتی دەگەڕێمەوە لایەوە. بەڵێ سامان عومەر، پەیامدەری کێنێن لە ڕانیە، سوپاس بۆ تۆ، سوپاس بۆ زانیاری.